وەڵی بەڕاستی هیوام نەماوە یانەوە چەندێکە لە 2000 چەندەوە دامەزراندن وەستاوە یان تە هیواوە لە کوێ بمێنێت چەند ساڵە خۆبەخشی خۆبەخشی بکەیت وەڵی من دو ساڵ زیاترە باشە تۆ بە چ ئاواتێکەوە هاتیتە ئێرە بە چ هیوایەکەوە هاتیتە نەخۆشانی هیوا کە خۆبەخشی بکەیت؟ وەڵی من لەلایەکەوە یعنی حەزمە کرد کە خزمەتی نەخۆشەکانی ئێرە بکەم چونکە بەڕاستی پێویستیانە بەڵام تر بۆ دامەزراندن هیچ هیوایەکم نییە بەڕاستی. ئەو بڕە پارەی کە وەری ئەگرن ئێوە بژێوی ژیانە دابین ئەکا؟ نا وەڵا خۆ هیچی وا وەرناگرین هیچ وەرناگرین مەگەر خێرخوازێک پارەمان باتێ هیچ وەرناگرین. باشە کەسێک کە بەو شێوەیە بخوێنێت ساڵانێ بخوێنێت و چاوەڕوانی دەستی خێرخوازێ بکات ئایا گەر کات بگەڕێتەوە خوێنیتەوە؟ نا وەڵا. چوو تەواو کرد؟ پەرستاری. پەیمانگا یا زانکۆ؟ پەیمانگا. بەنیازی درێژە بە خوێندن بیتەوە؟ نا وەڵا نا وەڵا بۆ بەو شێوازە؟ وەڵای تەواو یانی ناتوانم. چەند کاتژمێر دەوامەکەی لێرە؟ وەڵای لە هەشتی بەیانیەوە تا چواری عەسر. هەموو ڕۆژێ؟ هەموو ڕۆژێ بەڵێ. چوار ڕۆژ دەوام. ئەگەر ڕۆژێک پێو نەکرێ بیت مۆڵەت هەیە یاخود دەتوانین نەیتەوە؟ بە ئیجازە وەرگریت. ئەگەر بە کەسیان نەڵێت و ڕابن. واتە هاوشێوەی فەرمانبەرێکی یاسایی. ڕێک وەکو ڕسمیەکان. لێرە زۆر ئەگەر دواش کەویت و ڕابن قسە ئەکەن. باش ئێوە خۆبەخشن لە کاتێکا مووچەتان نیە چۆن ئەبێت تووڕە ببن؟ وەڵای تۆ بڵێ چی مەجبوری ڕازیش مەجبوری قبوڵی کەیت. لێرە چ پەیامێ بە حکومەت ئەگەیەنی؟ وەڵای هیوادارم هیوادارم دامەزراندن بکەنەوە بەڕاستی بە تایبەت بۆ خۆبەخشانی هیواگە بۆ ئەوانی تریش نەبێت بەڕاستی پێویستمان ئێمە.